خوا صلی اللە علیە وسلم لە فەرمایشتێکا ئەفەرموێ، ان ابلیس یضع عرشه علی الماء، عەرشی شەیتان، عەرشی ئیبلیس لەسەر ئاوە. ئایا چ شوێنێکە، لە چ جێگایەکە، ئێمە نازانین. ئەفەرمێ لەم شوێنە خۆی دائەنیشێ و ئەمر ئەکا بە سەرایا و بەوانەی بەردەسی و جەیشەکانی ئادەی بڕۆن دەستکەن بە فیتنە و فەساد لەسەر زەویە. ئەفەرمێ کامەیان زۆر لێوەی نزیکە ئەوەی فیتنەی زۆرتر لەسەر زەویە بڵاو کاتەوە. ئێواران هەموویان ئەگەڕێنەوە یەکێکیان ئەڵێ فعلت کذا و کذا، ئەوی تر ئەڵێ ئەوەم کرد ئەوەم کرد، هەر یەکەی شتی خۆی باسەکا. شەیتان بە هەموویان ئەڵێ ما صنعت شیئا، هیچتان نەکردو. ئەڵێ یەکێ لە وەچەکانی ئەگەڕێتەوە لەکێ لە سەرایەکان، ئەڵێن وەڵا چوینە ماڵێکەوە وازمان نەهێنا لە ژن و پیاوێک زۆر هەوڵمان لەگەڵا دا لە ئەخیرەوەمان لێ کرد کە تەڵاقی بدا. ئەفەرمێ تۆ تەواوی وەرە لای منەوە نزیکی منی.